فەرمان میرسویدین حەمەد، ناسراو بە مامۆستا فەرمان سێکانی، لە ساڵی 1984 لە گوندی سێکانی لەدایک بووە، ئێستا لە گوندی سێکانی ناحیەی سێگردکان، قەزای کۆیە نیشتەجێیە، پیشەی ئێستای مامۆستایە، لە ئێستادا کارگێڕی سکرتارێتی ئەنجومەنی مامۆستایانی پێشەنگە، لە ساڵی 2005ەوە پەیوەندی بە کۆمەڵی دادگەرییەوە کردووە، هەڵگری بڕوانامەی بەکالۆریۆس لە شەریعە لە زانکۆی کۆیە لە ساڵی 2012، ماستەر لە مەبەستەکانی شەریعە لە زانکۆی کۆیە لە ساڵی 2023. ئەو پۆست و بەرپرسیارێتیە حزبیانەی پێشتر هەیبوون، بەرپرسی لقی دەوروبەری هەولێری ئەنجومەنی مامۆستایانی پێشەنگ لە ساڵی 2022، ئەندامی مەڵبەندی دەوروبەری هەولێر لە ساڵی 2022. ئەو خول و ڕاهێنانانەی کە بەشداری تیایاندا کردووە، خولی زمانی ئینگلیزی لە ساڵی 2021، خولی پێداگۆجی لە ساڵی 2024، خولی ڕاگەیاندن لە ساڵی 2023، خولی زمانی عەرەبی لە ساڵی 2007. شارەزایی و لێهاتوویی هەیە لە، زمانی کوردی سۆرانی، شێوەزاری لوڕی، زمانی عەرەبی، زمانی ئینگلیزی، نووسەر و توێژەر، کشتوکاڵ. چالاکی ڕۆشنبیری و کەلتووری، نووسین و بەشداری کۆنگرە و کۆنفرانسی زانستی، کۆڕ و وانەوتنەوە. یەک. بەشداریکردن لە کۆنفرانسی ڕووبەڕووبوونەوەی ماددەی هۆشبەر لە زانکۆی کۆیە لە ساڵی 2024. دوو. بەشداریکردن لە وۆرکشۆپی ڕەوشی کۆمەڵاتی کۆمەڵگەی کوردی و کاریگەری لەسەر ڕەوتی مێژووەکەی لە ساڵی 2024. سێ. بەشداریکردن لە دیداری پەروەردەیی مامۆستای کۆچکردوو مامۆستا نەشئەت غەفور. پەیامی پاڵێوراو بۆ دەنگدەران، من فەرمان سێکانیم، بەڵێن دەدەم بە دادگەری ڕووبەڕووی گەندەڵی دەبمەوە. هەر زانیارییەکی دیکە. ماستەر نامەکەم، القیم الاعلامیە المعاصرە من المنظور الشریعە الاسلامیە، یەک. سەدان بەرنامەم لە کەناڵە ناوخۆیی و ئاسمانیەکان پێشکەش کردووە. دوو. 600 بەرنامەی ئاینی لە ڕادیۆکان پێشکەش کردووە. سێ. 12 ساڵە پێشنوێژ و وتارخوێنە بە خۆبەخشی لە مزگەوتی سێکانی. چوار. 18 ساڵ خزمەت وەک مامۆستا لە وەزارەتی پەروەردە.